لە چوارچێوەی هەفتەی بەرەنگاربوونەوەی ئۆتیزم، پێشکەشکاری پڕۆگرامێکی پەروەردەیی لە کەناڵی پەیام، لە شوێنە گشتییەکان لە ڕێگای پێدان و دابەشکردنی پڕوشەرەوە ڕێنمایی تایبەت دەدات بە هاوڵاتیان، هەروەها باجی تایبەتی کۆمەڵەی ئۆتیزمیش دەدات بە بەشێک لە تووشبووانی ئۆتیزم و خێزانەکانیان بۆ ئەوەی لە شوێنە گشتییەکان ئاسانکاری و هاوکارییان پێشکەش بکرێت. لە هەفتەی هۆشیاری ئۆتیزم وەک ستافی بەرنامەی پەروەردەی تایبەت ئیمڕۆ لە ڕانیەین کۆمەڵێک چالاکیمان هەیە، یەکێک لەو چالاکیانە دابەشکردنی پووشەرێکە کە زانیاری سەبارەت بە ئۆتیزم خراوەتە ڕوو بۆ ئەوەی خەڵکی زانیاری هەبێت لەسەر ئەوەی ئۆتیزم چییە، چۆن مامەڵەی لەگەڵ بکرێت، دەکرێت لە شوێنە گشتیەکاندا لایەن کۆمەڵەی ئۆتیزمی سلێمانییەوە هاوکاریمان کرا کە چەند کارتێک بۆ منداڵانی ئۆتیزمی ناو ڕانیە دەربهێن، زانیاری دروست لەسەر منداڵەکە، ناوی سیانی و دوو ژمارەی مۆبایلی لەسەرە بۆ ئەوەی کاتێک ئەم منداڵە زۆربەیان کە تووشی ئەم حاڵتە دەبن بزر دەبن یاخود لە شوێنە گشتیەکان توانای ئۆقرەگرتن و ڕاوەستانیان نییە لە شوێنە گشتیەکان هاوکاریان بکرێت و. کەسوکاری تووشبوانی ئۆتیزم دەڵێن، لە بارودۆخێکی سەختدا ژیان بەسەر دەبەن و ئەرکی منداڵەکانیان زۆر قوڕسە لەسەریان، پێویستە هاوڵاتیانیش ڕەچاوی بارودۆخی دەروونی تووشبووانی ئۆتیزم و خێزانەکانیان بکەن و هاوکاریان بن نەوەک ئەرکیان قورستر بکەن. وەڵای جا ئەرکی زۆر زۆر قورسە زۆر زۆر پێوە ماندوو دەبێت شەو هەیە هەتا بەیانی ناخەوێ هەتا بەیانی ناخەوێ زۆر پێوەی ماندوون وەڵی ڕۆژان دەیبینە دەشتێ پێوەی ماندوو دەبێن مەسرەفی لێ دەکەین هیچ ژیانمان نییە هەست بە هێنێکی دەکەی ناقزێکی دەکەی لە ژیانی خۆتدا لە بێزاری منداڵێکی حەتا بڵێی ئەرکی قورسە دەست خۆشیان لێ دەکەمەوە کە ئەو هەم کاهینەی بۆ کردوین و ئاسانکاریە و. مەعاناتی خەڵکێکی زۆر زۆرە هیوادارم خەڵک بە چاوێکی زۆر بەزەیی و خەڵکێکی بە چاوێکی زۆر ڕۆشنبیرانە تەماشای ئەو چینە کە چونکە ئەو چینە پێویستیان بە مەراعەتکردنە پێویستیان ڕێزیان لێ بگیرێت هاوکاری بکرێن دەست باریان لەگەڵ بگرێ. کەناڵی پەیام لە ڕێگای چەندین بەرنامەی پەروەردەیی تایبەت بۆ تووشبووانی ئۆتیزم توانیویەتی تا ڕاددەیەکی زۆر ڕێنمایی بدات بە خێزانەکانیان و کۆمەڵگا بە گشتی، بە وتەی شارەزایانیش بڵاوبوونەوەی ڕێنمایی لەناو کۆمەڵگا گرنگە، بەو پێیەی تا دێت ڕێژەی تووشبووانی نەخۆشییەکە زیاتر دەبێت و منداڵێکی زۆر قوربانیی ئەو نەخۆشییەن. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ڕانیە.